وەزیری گەشتوگوزاری لوبنان لە میانی سەردانێکیدا بۆ هەرێم ڕایگەیاند وڵاتەکەی لە بەرنامەی کاریدا لە ڕووی گەشتیاریەوە پەیوەندی خۆی لەگەڵ هەرێم پتەوتر بکات و لەو ڕۆوە هەماهەنگی زیاتریان هەبێت. وەزیری شارەوانی و گەشتوگوزاری هەرێمیش ڕایدەگەیەنێت حکومەتی هەرێم دەیەوێت سوود لە ئەزموونی لوبنان وەک وڵاتێکی گەشتیاری جیهانی ببینێت. مەتیێنێ کوسانێک لە چاخسازەکانی وەک دەزانن ئەوەیە کەوا داهاتی گەشت و گوزار زیاد بکەین و گرنگێکی تایبەت بە گەشت و گوزار بدەین ئەوە یەکە کە لە بەرنامەکان کە سەردانی ئەو بەڕێزە ئەوڕۆکەلەکانەیە بۆی ئەمە وەکو وەزارت شارەوانی و گەشت و گوزار پێشوازە جەنامیان مەکر و پێخۆشحاڵ بووین بە هاتنی و زۆر بابەتی شەبوو گفتوگۆمان لەسەر کردو. زۆر بابەتەیەکەوە ئالوگۆڕی شارەزایی لوبنانیان بکەین بۆ بەرەو پێشبتونی بواری گەشت و گوزار لە هەرێمی کوردستان.